لیکم روشی کردنوی پیشانگی کتیبی فیستیوالی هفتانی چالاکی کتیب خانکان بشداری کردو. باوردی با دوی او کتیبانه در دگره که خواستی خوین نوی هیا. برای وچونیم جور فیستیوالانش بگرنگ دزانید چون که داشکانی جور او جور با سر جم کتیبکان کراوو. خوینرانیش با تامز رویی و بشدارن. مروی هم صدمه پیوشی به اسودهی درونیه. اسودهی درونیش وکو رخراوی تندرسی جیهانی علی تنها اول نیه لروی جسته و لش ساقوی اول لروی درونیش و لش ساقوی بو کسانه که خوینرن اسودهی درونی زور در لرگه کتیب و فراهمه بی فیستیوالی هفتانی چالاکی کتیب خانکان بو ماوی شش روش بردوام ده بیتو کومل چالاکی لخود اگرید کبریتین لپیشانگه کتیبو فوتوگرافیو شێوەکاری و نمایشی فیلم و زنجیرەیەک کۆڕی ئەدەبی ئەمە چۆنە فیستیڤاڵە بەم حەجمە گەورە ئەنجامی بدەین لە 2016 و 2019 دوو ساڵی ژەمانکە لەبەر وەزعی کۆرۆنا و هەنێ وەزعی بارودۆخی نەخوازراو ئەم ساڵ دەستمان پێ چۆنە فیستیڤاڵە بەڵێ یەشێک لە ئامانجەکانمان ئاشناکردنەوەی خەڵکە بە کتێبخانە لە ساڵی 2014 بری 20 ملیار دینار وەک پایتەختی ڕۆشنبیری بۆ سلێمانی تەرخان کرا بە گوتەی وەزیری ڕۆشنبیری لە کابینەی نوێدا تەنها 400 ملیۆن دینار لەو پارەیە ماوەتەوە و هەندێکی دیکەشیان لە ڕێگەی دادگاوە گەڕاندۆتەوە بردمانەوە بۆ ملیارێک و دەوری 200-300 ملیۆن بەچی هەندێک پرۆژە هەبوون پارەیان بۆ سەرف کرا بوو وەکو فیلم جێبەجێ نەکرا بوون پارەکەیان گێڕایەوە هەندێک مەورد هەبوون لە دادگا بوون لە مەحکەمە بوون وەزارەتی ڕۆشنبیری کەیسەکانی بردەوە پارەکەی وەرگرتەوە لە 4 ساڵی کابینەدا بەو پارەیە کار و چالاکیەکانی ڕۆشنبیری و هونەری و ئەدەبی لە سلێمانی و لە هەڵەبجە و لە گەرمیان و لە ڕاپەڕین و لە ناو شار و شارۆچکەکانی تری ناوچەکە سەرف کراون بەڕێوەچوونی ئەم جۆرە فیستیڤاڵانە لە پایتەختی ڕۆشنبیری و لە نێو دنیای فراوانی سۆشیال میدیا وا دەکات تەنها کتێب لە نێو کتێبخانەکان نەمێنێتەوە بەڵکو بەو ئاسانکاریانەی کە کراوە خوێنەر لەگەڵ کتێب ئاشنا دەکاتەوە و کەشێکی ڕۆشنبیری بۆ هەمووان فەراهەم دەکات هاوژین جەمال کوردستان 24 سلێمانی